سلام عليكم هاوري ام كاتم باجوي بو ايوا امرو ام بوكسين بو كالايكي تبدكين كا اويش كاميراي اي او اس هشتادي للاين كومبانيا ان كانونو برهمين راوا لا 2015 امرو لباك درهناني دكينو وابزاني ان تي تي دايا مواصفات كاني تيو چون بكار ديتون لقل ما بنو بعد اسبكين بسم الله الرحمن الرحيم كوهم وزاران اما اما هشتادي انجليزي اما يعني يوزر نيم كاميرا كايا اما هيت اما هيتش و امش منوی چونیتی بکارین کامیرا که من پیاله با هموی با انگلیزی براستی ماوی اکی دوید تو تا فیری دوید تو و تنها تمشای وینکان بکی تو دزانید اما هیچ یا الله اما باتری کامیرا یک به یک استا که دین سره باسی همو کالاکانی دکینو چونو چونینا اما پاتری که اما کیبلی ویرکه اماش ادابتری شعنی پاتری که اما و اماش قایشه که کلا کامیرا دبستین همیشه با او قایشه با کامیرا که و بی چکه تو که تک با ملتو یا خو با دستو گریده دیتو با هم با هر زوری که بی پارزگاری لکامیرا که دکت چکه کامیرا براستی شتیک زور باشو و نرخکان یا گرانه بوی با آسانی با لدستت زیانی پینه گینه چکه هر زیانی که با کامیرا بگینه اولا نرخکه دیتا خواره مش لینزکه کانون ای او اس هشتادی مش پاکت که ایتی مواصفات کانی همون اصلا نسره و استا که همه ایشالله با جوانی باسی دک بین اصلا پاتریه که هن جوانی ها لنا و لیلونان دا و حتی پارزگاری لی بکرید اماش کیبلی شانه که اماش ادابتری پاتریه که واسا پاتریه که دکی تسر اما اینجا شانه که چون آوا اما شیان لیر داده تو و سه جور لایتی هیا اتاکو پر بیتن صفرو پنجا و هفتا پنجو ست ام گلوپا یک جار پی بیواتا صفره 2000 واتا 50 3000 75 اگر هر دائم پی بی واتا فول بو اماش قایشه کی استاکا بکاری دینی کانون 80 دی کاتک تو دیکری لنزی 18 به 135 فتحی 3.5 و لنز اماش بودی که همو ایشکان ام بودی ای که اماش کانون ای او اس هشتادی ام کامیرا 24.2 میلیون میگا پیکسل و اتا 24.2 میگا پیکسل و کروپ سنسریشه که لزنجیرکانی دیا لکمپانیای کانون
کە تایبەتە بە بەرهەمهێنانی کامێرا و ئامێری چاپەمەنی و زۆر شتێکی تر کە لقی سەرەکیان لە یابانە واتە ژاپۆن. ئەم کامێرە 45 خاڵی فۆکسی هەیە. 45 خاڵی فۆکسی هەیە. حەف وێنە لە چرکەیەک دەگرێواتە حەف FPS وە شاشەکەشی لەمسە. ئەمە شاشەکەی زۆر نایابە. تۆ بۆ منە فلۆگ دەکەی بەکاری دێنیت، ئەوە هەم دەتوانی خۆت ببینیتەوە، هەم تەمشای کامێرەش بکەیت و هەم بۆ دروستکردنی ڤیدیۆ هەم لەم بابەتانە توانە تۆمارکردنی وێنەگرتنی ڤیدیۆ فول HD-ە و توانە هەیە 6 وێنە لە چرکەیەکدا، 3 جۆر وێنەگرتنی هەیە، 24 فرێم، 30 فرێم و 60 فرێم بۆ سلۆ موشن دەتوانێت بەکار بێت. دوو جۆر تۆمارکردنی ڤیدیۆ هەیە، یەکیان MP4-ە، دووەمیشیان MOF-ە و ئەمە شوێنی فلاشیتی توانە هەیە وێنە بگرێت لە شەتەری 1 لەسەر 250 شەتەر، واتە فلاش خارجی پێ بێت یاخود ئەم فلاشەشی هەیە. با بینە سەر ڕووکاری بۆدیەکە. ئەمەیان شوێنی مایک، شوێنی هیدفۆن و ئەمە شوێنی ریمۆت کۆنترۆڵ و ئەم شوێنانەشی شوێنی HDMI و شوێنی کۆنێکتکردن بە کۆمپیوتەر. ئەم شوێنەشی شوێنی میمۆری، دەتوانین میمۆری گەورەکان بیخەتە بەناوی. بابینە سەر لێنزەکەش. واسه جۆر دوگمەش لەسەر لێنزەکان هەیە، ئەمە بۆ فۆکسکردنی مانیۆل ئۆتۆیە. ئێستا ئەمە مان ئۆتۆیە، ئەمە دەیکەیت بە مانیۆل. ئەمەش ئیمێج ستەیبلایزەرە، واتە جێگیربوون لە کاتی وێنەگرتنی. ئەم قوفڵەش، ئەم جۆرەشیان واتە دەتوانی لێنزەکە بکەیتەوە و لێنزەکەشی کرۆپە، واتە بۆ بۆدیەکەش کرۆپە. ئەم شوێنەشیان کە پاوەرێک هەیە، دەتوانی لە بن لێزەکە ببەستی پاوەر ئەداپتەر زوم، واتە ئامێرەکە تۆ دای دەگریت ئۆتۆماتیکیان ئەوها بە سەبری یاخود بە خێرایی بۆت زوم دەکە و ئاوتیش دەکاتەوە لە 1. واتە ئەمە 1.3 فیت، واتە تەقریبن نزیک بابەتەکان، چەند نزیکی بابەتەکە کە توانە فۆکسکردنی هەیە. بۆ نمونە تۆ وێنەی بەردێک دەگری یاخود مێرووستانی توانە هەیە لە نزیکەوەش بگری، بەڵام ئەگەر بۆ نمونە ئەمە مێرووستانەکە بیت، لێنزەکەش ئاوابی توانای فۆکسکردنی هەیە، بەڵام ئەگەر لە پێشتر بیت ناتوانێت فۆکس بکات، چونکە ئەمانە دەستە قالبی لێنزی ماکرۆ، ئەمانە لێنزی ماکرۆکان توانای فۆکسکردنی نزیکە هەیە بۆ شتی ورد. چۆن لێنز لە کامێرا دەبەستین؟ ئێستام خاڵە سپیەی لێنزە و ئەم خاڵە سپیش لەسەر بۆدیەکان هەیە. ئەم سۆرە بۆ لێنزی فول فرێمەکانە، ئەم خاڵی سپیە بۆ کرۆپ سێنسەرەکانە. ئەم دوو خاڵە سپیە بەرامبەر یەک بێت. ئاهادارێکی بە دەستە ڕاست تەواو قفڵ بوو و ئەم دوو قەپاغەشیان هەمیشە وا باشە ئاها هەڵیگری پارێزراوی لە ورد و تۆزی ورد، کە ئەمە دەبێتە زیان بۆ سێنسەری کامێراکە. ئەمەش دوگمەی ئۆف ئۆنیەتی. توانای ئەم پاتریە هەیە نزیکەی 1000 وێنە بگریت و بۆ ڤیدیۆگرتنیش توانای هەیە تاکو نزیک 100 خولەك تۆمارکردنی ڤیدیۆ هەیە بە یەک پاتری و پاتریەکەشی زۆر باشە، نزیک 2-3 ساعتێکی دەوێت تاکو پڕ دەبێتەوە. شوێنی پاتری لەم جۆرە تەمام. ئەگەر بۆ دەرهێنانی ئەم شتە سپیە لابێ ئاوە ئاها لابێن دەتوانێت دێتە دەر و بۆ ئەو قەفات بوو و شوێنی ستاندیشی هەیە. کاتێک کە گرێب دەبەسرێت دەبی ئەم بەشەی قەپاغەیان لێکەیتەوە. ئاوە اینجا پاتریەکەی دەردەینیت و گرێپەکە دەینیتن
لێرە دەبەستی و وا شتێکی تریشی لەگەڵدایە ئاوادەستە ناوی، بەڵام ئەمە گرەی بۆ کاری بڵێن بۆ کاری وێنەی خێرا و هەتاک و پاتریەکەشی پڕ بێتن توانای وێنەگرتنی خێرای هەیە. کانون هەشتادی توانای هەیە ISO-ەکەی دن لە سەد هەتاک و 16000 ISO بەرزکەیتەوە و لە تۆمارکردنی ڤیدیۆ لە سەد هەتاک و 12800 توانای هەیە ISO بەرزکەیتەوە، ئەمە بۆ ڤیدیۆ. و شەترەکەشی لە سی واتە لە سلۆ شەتەر هەتا توانای هەیە لە سی وێنە بگرێت، زۆرەکەشی یەک لەسەر 8000. 8000 زۆر باشە بۆ وێنەی خێراکان بەتایبەتی وێنەی سپۆرت و وێنەی ئاژەڵی و بۆ جۆرنالیزیشم زۆر باشە. و کانۆن 80 شتێکی باشیشی هەیە، وایفایەکی هەیە، توانای هەیە ڤیدیۆ وێنەکان لە ناو کامێرە بگوازیتەوە بۆ مۆبایل، ئەمە کار ئاسانیەکی زۆر بۆ دەکات. بۆ نمونە تۆ لە گەشتیت هەتا دێیتەوە ماڵەوە، وێنەکان لەوانەیە کۆن بی یاخود وێنێکی ڕۆژنامەوانەی بی، دەبێت تۆ ئەو کاتە وێنەت گرت و بڵاوی بکەیتەوە، لەوانەیە لاپتۆپ پێنەبێ، کۆمپیوتەر پێنەبێ بۆ هۆی بارگرانیەوە. بەڵام تۆ کاتێک بە ڕادیۆکێشی بە ناو مۆبایلدا، ئەوە وێنەکە زۆر خێرا بڵاو دەبێتەوە و کار ئاسانیەکی باشت بۆ دەکات. ئامێرێکیش هەیە بۆ گواستنەوەی وێنەکەم، واتە بەبێ ئەوەی بۆ مۆبایلی ئامێرێک هەیە جیازە، ئامێرێکەشی هەیە بۆ گواستنەوەی، واتە ئامێرەکە ئەو هادا دەدنێت ئەم ها کامێرەکە هەموو وێنە ڤیدیۆکان بۆ دەگوازرێتەوە. بۆ نمونە دەتەوێت لە تەلەڤیزۆن ببینی. کامێرەی 80 دوو شوێنی تۆمارکردنی مایکی هەیە، ڕاست و چەپ، لێفت و ڕایت، ئەمە یەک و ئەمەش دوو. کاتێک ڤیدیۆکت گرتووە گوێ لێ ڕاگرتەوە، وەکو بڵێن سەماعایە، ئەویش لێکوانەیە، واتە لەکن ڤیو فایندەرەکەی لەسەرەوەیە. و هەمیشە لە کامێرە شتێکی گرنگتر هەیە پێتان بڵم، ئەویش ئەم ژێر کامێرایە، ئەم ژمارە و ئەم شتانەیە. زۆربەی ئەگەر کامێرای دەستی دووی بکڕی، زۆربەی شتەکان سەیری ئێکوانە دەکەن. بنەوەی کامێرە ئەگەر شوختی پێداهاتە بوو یاخود ئەو ژمارانە بزر ببوو، ئەوە بە عیبێک بۆ کامێرەکە دادەنرێت. هەوڵ بدە کاتێک تۆ ستاندێک بەکاردێنیت، هەمیشە قەپاغێکی هەیە لە کامێراکە و لە ستاندەکە دەبەسترێت. ئەم قەپاغە بە هەمیشە بە کامێراکە بمێنێتەوە، تۆ لێمەکەوە و بیخیەوە سەر ستاندەکە، ئەوە ناباش نییە. تۆ کاتێک ستاند بەکاردێنیت با ئەمە بە کامێراکەوە بیخەیتە سەر ستاندەکە، ئەگەر نا هەری گریت و تۆ ئەوەندەکردنەوە قەپاتکردنەوە هەموو دەبتە حیبە بۆ کامێراکە. چۆنێتی بەستانی قایش بە کامێرە. قایش یەکێکە لە پارێزگاریەکان بۆ کامێرە، پارێزگاری لە کامێرە دەکات. ئەم دوو شوێنێ هەیە، ئەمە یەک دەیخەیتە ئێرە، کە کامێرە بەکاربێنم هەمیشە قایشەکە یارمەتی دەردەبێت لە کاتی بەکارهێنانی کامێرە. یاخود تۆ قایشەکە دەیخەتێ بە ملتەوە ئەوە، یاخود لە دەستەوە ئەها پارێزگاری دەکەی لە بەربوونەوەی. ئەگەر شتێکی زۆر گرنگ نەبای، ئەوە کۆمپانیەکانی دروستکردنی کامێرە ئەم قایشیان بەرهەم نەدەێنە. بۆیە هەندێک لە وێنەگران یاخود فۆتۆگرافەران ئەم قایشیان پشتگوێ خستووە، نازانم پێیان حەیبەیە بۆچی بەکارنێنێ.
امش تو اما دینه ایره امش تو امش قایشه کمان بسته شتی که زور احسان اوا تو کامینا دگری تو ایدیو هموش تک امرو انبوکسی من با کامیرای EOS 8D کمپانیا کانون من کرد انشاءالله لفیدیو کنی دهاتو دوانتر بسی بشکانی ناو دکن چون بکاره هنانی و همو بشکانی ترکمه و امرو تنها لپاکت در هنان من بس کرد با ایوه یو ادارم ویدیو کتن بدل بید سبسکرایبی چنالا کما بکن با بینی ویدیو کنی دهاتو تاکو برهمی کتر خواه تنکل